بەمەبەستی ناساندن و ئاشناکردنی هاوڵاتیان بە زۆر و براندەکانی قاوە لە پارچی شانەدەری شاری هەولێر بە بەشداری زیاتر لە 70 کۆمپانیا پێشانگایەکی تایبەت بە براندەکانی قاوە بۆ ماوەی 3 ڕۆژ کرایەوە. بۆ یەکەم جار لەسەر ئاستی عێراق و کوردستان پێشانگایەک تایبەت بە قاوە بکرێتەوە. بێگومان ئێستا بەکارهێنەرانی قاوە زۆر بوونە لە کوردستان بەهۆی کرانەوەی کورد بە ڕووی دەرەوە. یعنی هەتا وەکو پێش چەند ساڵێک قاوە کەمتر بەکاردەهات و ئەوانەی تاکتاک بەکاریان دێنە بەهۆی ئەوەی بکە تاڵ بوو، بەڵام ئێستا چەندین تامی قاوە لەو پێشانگایە هەیە. هەرجەم کۆمپانیەکان بەشێک لە داهاتی قانزازی ئەو پێشانگایان تایبەت بکەن بە زیان لێکەوتوان و قوربانیانی لافاوەکەی شاری هەولێر. ئەو پێشانگایە ماوەی 3 ڕۆژ بەردەوام دەبێت. لە پێشانگای قاوەی هەولێر براندا بەناوبانگەکانی قاوەی جیهان لەلایەن سەردانکەرانەوە تێز دەکران، هەروەک چەندین زۆر ئامێری ئامادەکردنی قاوە و کوپ و چوکلاتە نمایشکرابوون. ئەو پێشنگایە کراوە بۆ قاوە، هیوادارم وای لێبێت کە ئەو خەڵکی کە لێرە قاوەی هەیە، ئەگەر خەڵتەکەی یاجیاوە برژانەکەی هی خۆیەتی، هیوام وایە ببێ بە هی کورد، هەرۆکو چۆن ئیتاالەکەڵی منە یا تورکێکەڵی منە ببێ بە قاوەیەکی کوردی. هەڵ بین کە براندێک دروستکەین بە ناوی کوردیشەوە. ئێمە شارۆکو وڵاتانی هیچ کەمترمان نییە پەری پێ بدرێ. ئێستا ئێمە وەکو خۆمان کە فەتەیەکی زۆرە ئیشی لە سەرەگەین قاوەیەکمان هەر بۆی کە ببێ بە براند ناومە ناو قاوەی کوردی. قاوە زۆر زۆری هەیە، ئەوانەی ئەمە هیتمان لەو نەوعانە قاوەی مەسەلەن قەزوانمان هەیە، قاوەی تاڵ هەیە و زیاتریش دەتوانی تامەکانی بگۆڕن خۆمان ها تامەکانی دەگۆڕیان تێکەڵاویان دەکەین ئەوها بەو نەوعی خۆشتر دەبچن. ئەو پێشنگایە کراوەتۆ تەنها بە براندەکانی قاوە، وەکو ئاشنابوونی کولتوری کوردی یاخود ئەو خەڵکی لەو کۆمەلگایە لەگەر قاوە، چکە لە کولتوری خۆمان قاوە خواردن سەبر سەبروە ڕێژەکەی زیادی کردو بە پێوەیە کە ئەمە فرۆشیاری قاوەینە و ڕێژەکانە بەردەستی ئێمەدای و سەبارد بە قاوە سوودی زۆر زۆرە قاوە باشە. قاوە کە ڕۆکە چی سروشتیە ئەو ڕۆکە وەردەگیرێت و پاشە دەهاردرێت بە چەند شێوەیەک ئامادە دەکرێت. لە جیهاندا چەندین زۆر قاوە بوونی هەیە. چەند ساڵێکە لە هەرێمی کوردستان قاوە خواستێکی زۆری لەسەر و براندا جیهانیەکان ڕکابەری لەسەر پێشکەشکردنی باشترین زۆرەکانی قاوە دەکەن. کاروان مەسعود، گەلی کوردستان، هەولێر.